ما همومان پاڵپشتی خۆمان بۆ هەولێر و جارێکی تر داوا لە جمهوری اسلامی ئێرانەکەین ئەگەر ئەوێ تەمەنی درێژ بێت با دەست لە بردوومانەکان و خیانەتکردن بەرامبەر میلەتی کورد هەڵگرێت چون کەم کورد سەر نانوێنێت بۆ هیچ دوژمنێک و ئێمە لێرۆ دووبارە ئیدانەی ئەو کارە تیرۆریستیەکەین بەرامبەر بە هەولێر کرا ئیدانەی ئەو هێرشە ناڕەوایەکەین کە بە هیچ بێبیانوویەک هاتوونەتە سەر هەرێمی کوردستان خەڵکی سیڤیلی هەرێمی کوردستان تیرۆر ئەکەن لە کاتێکە ئێمە هەموومان چاوەڕوانی کاری باش و دراوسێی باش دەبین بەڵام بەداخەوە بەبێ هیچ بنەمایەک هێرشی تیرۆریستی ئەو ناپاڵمانەی کە بۆ خەڵکانێکی نەیار بەکاردێ لە ئێمە بەکاریان هێنا بەداخەوە ئێمە ئیدانەیەکەین لەژێر کۆمەڵێ ناونیشانی زۆر نامەنتق هەولێری ئاوەدان هەولێری جوان هەولێری پێکەوە ژیانی هەمیشە کردۆتە هەدەف مەبەستی ئێران تەنها سەقامگیری تێکدانی سەقامگیری هەرێمی کوردستانە ئێران ئەوێت هەرێمی کوردستان وەکو وڵاتانی یەمەن تونس لوبنان بەغدا سوریا بکەوێتە ژێر ڕێکێفی خۆی بۆیە کوردستان مردن هەڵابژێرێ بە هیچ شێوێک ناچێتە ژێر ڕێکێفی وڵاتی ئێران ئێمە وەکو گەرمیانەکان لێرە دەمانەوێت پاڵپشتی و پشتیوانی خۆمان بۆ هەولێری هۆلاکۆ بەزێن دووپات بکەینەوە سەرجەم خەڵکی کەلار بە گشتی و توێژەکانەوە بەشدانن لە ئەم مەراسیما بۆ پرۆتستۆکردنی ئەو کارە تیرۆریستیەی کە ئەنجام دراوە بەرامبەر بە شاری هەولێر گەرمیانەکان و هەولێرەکان هەموویان یەک جەستەیان هەیە بۆیە بە یەک گیان بە یەک ڕۆح پشتگیری خاکی کوردستان دەکەین و ئەمەی دەکرێت بەرامبەرمان پێشێلکردنی سەروەری یاسایە و پێشێلکردنی مافی مرۆڤە کوشتنی خەڵکی بێتاوان لە کوردستان بەداخەوە لەلایەن وڵاتانی دراوسێەوە بە تایبەت ئەم کردەوە تیرۆریستی ئەم دواییە بە کارێکی زۆر ناڕەوا دەبینین بۆیە خەڵکی کوردستان تێکرا پرۆتستۆی ئەم کارە دەکەین و دژی دەوەستینەوە